ئەو کاکە بەس لۆ نانوسی تۆ بۆ من؟ هەر بۆ خۆ دەنوسی. نووسیم بەسەری. قیچە وەرە بابە وەرە وەرە کوێی تۆ؟ لە دەرێ مردووە خێرە؟ کاکە چیتان هەیە؟ کاکە سێفناقمان هەیە، قاوەمان هەیە، چامان هەیە، ئاوی بتڵیشمان هەیە. دەستت قسەکە لەگەڵ کەری مەنتیقە دەست درێژ مەکە تێگەیشتت؟ کاکە گوتم ئەوەمان هەیە بەقوربان. بزان قیچە سەبنێکی باش بێنە بۆم تێگەیشتت؟ ئەدی ئەو برادەرە. چی دەخۆی کاک عەباس؟ چای چی تاڵ بێنە بۆی شیرین نەهێنی ها تێگەیشتت؟ دەبرەزەی. نازم چ لەگەڵ کوڕێ بکەم کەریم مەنتیقە ئێرەی بیزار کرد، ئەو چایخانەی بیزار کرد، موشتەری لە بەرەوی هەڵدێت. نازانم چ بکەم، داوای سێڤناپیشی کردیە، سێڤناپی نوێی لۆ بەم، دەزانم پارەکە دەڕوا ئاو ئاو دەچی، دەستەکەم باو. ناوەڵڵا سێڤناپەکی لەوەی شەش حەفت مانگ قەدیم مایە. ئا هەیتم ئەرێ وەڵڵا ئەوی بدەوێ باشترە. بەرێ وەڵڵا. ئەو پێنجەش بنووسە. ئای بە قوربانت بم. بێنە پیچۆ گیان بێنە. ئەوە چییە برا؟ چی؟ ئەوە چییە؟ سێڤنە چییە؟ سەرنەوە یەک لیرەیە. برا ماڵت کاول بێ ئەوە چییە؟ چییە؟ سێڤنە. پێم نەڵێ ئەوە چییە؟ چییە؟ سێڤنە چییە؟ کورە قیچۆ دەزانی ئەوە چی نووسرایە؟ نازانی؟ کورە ئەوە بووە ئێکس پاپای یان ئەوە 20,000 دەمدەنێ یان بە دەدەم بە چەقۆ و کەتەر پارچە پارچە دەکەم. بە قوربانتم کاک کەریم مەنتیقە بە قورعان ئەو بیرچیان بە دەرەجە ولا دایبێ هەکە دەسم نییە یەک سندوق سێڤرم لۆ دیم بەسە ئەو دوو چاوە بەس ئەتو عاجز مەبە بە قوربانت دەبم ئێ حەیاتم بۆ دیم. ئەوە هات ئەوە هات ئەوە کورە ئارەمە حەوسەڵەی نییە مالی بابت کاول دەبێنە وەڵا ئەوە چییەوە؟ دە بنووسە. برا عەبۆ ئەوە چییە؟ ستاڵت نەمایە چییە؟ پێم نالێ؟ سلام علیکم. ئەتوو دەی بنووسی باش دەی. دە داشە داشە. ئەوە لۆ دیاری. کەریم کوی؟ باشم. باشی. ئەمن تازە لە ڕێی داهاتم گۆتم ئەوکە بگەمە وێندەرێ پێدرم دەی بنووسە. عەبۆ زۆر قسە مەکە دامشە. پێنج بنووسە کاک عەباس. ئەوە پێنج. عەبۆ چ دەوێ لە کاک کەریم مەنتیقە؟ وەڵا هیچ نا ئەوە بەس تەمەشام کرد نازانم ئەوانە زیادی کردیە فەرقیان بووە چیە مەسەلە ئەوانە نا نا. ئەو ئاخو وەفا مارەکەش تویتە ئەو بەری. کورە عەبۆ خەشمەری پێم دەکەی؟ نا نا. کورە زەلامەیە لە پێشم جغارە بکێشی؟ نا وەڵا بەس. کورە زەلامەیە لە پێشم پاقلە بخوا؟ نا وەڵا. کورە زەلامەیە لە پێشم تا ئێست پێ بکاتەوە؟ هەموو دەبەنە پەنچە چی؟ ئەرێ وەڵا. خەشمەرم پێ دەکەی؟ نا برا گەورەی بەس گۆتم زیادی کردیە مەقسەدەکە ئەوەندە. زۆر قسە مەکە عەبۆ. ئێ سوالەک سوالەک هەموو ئاخۆ کلکی ماری چیتە و بەری ئەرێ و کێشکەکە لەسەر پشتت نییە وەها دەکەی باڵی خۆی دەجولێنی ئەرێ کێشکەکە ئێستا مایە فەرخە و مەرخەی نەبووە هێلکە و شوای نەکردیە ئەرێ چایەکی بینە بابە چایەکی بینە ئەرێ دە وەرە بابە وەرە چایەکی بینە ئای وەکی دێ ئەو چایخانەیە وا دەزانی بە قەرد و فەرد چای دەخۆی بە هەزار تڕ و منەت چایەکت دەدەنێ. کەروبارت بەخێر بێ عەبۆ. خۆش بیست وەڵا کەرەکەم فرۆش. وەڵا فەرموو برێ. ئەرێ چایەکی بینە بابە چایەکی بینە. چای چ بینم 23 چا قەرداری بابە. چەند؟ 23 چا. 23 چای چ بابە؟ بەخۆ سێ چایە ئەو 23 لە کوێ هات؟ دووە کردووە زیاد کردە لە پشتت دانایە دەبینی کەریم خۆ دەنگێ ناکەی هەرەت خۆن بە قورعان. کورە بابە موشکیلە نیە نێ پارەکەت دەدەمێ دەبڕۆ چایەکم لۆ بینە دەبڕۆ دەی بەخۆی سێ بوو بەس با ببتە 23 دەبڕۆ زوو بە چاوەکەم بڕۆ قابیلە بە بەلاش چای دەخۆن لێرە. کەریم لەبەر خاتری من دەنگی پێ مەکە دابڕۆ دەی زوو بە بڕۆ. دە باشە دەسم دە باشە دەی دە باشە. سەرەتانە عالەم هەموو دەرێ کاکە. ئەتوو بیخۆ. کاکە مێش سەرەوە بە بڕۆ با ئیسراحەتت بکەی بێ. بگرە با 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 کابرێتەی گیرایە یان پاپۆڕی بابی غەرق بە پە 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 پە. ئەرێ بابە داو چایە بینە. بقورعان چاکەن. ئەی خورمان خوبای چاوەکان لۆرێ دەکرد تازە نوعان خوبای چاو. دووسێ. باشە زۆزی گیرایە کەری. زۆر باشە. بخوایە پێدەچی بەرەوەی بسوڕێمەوە. ئەرێ قیچۆ چایەکەی بینە قیچۆ. بۆری دای کوخانە بوخە واللهی هەبووە. بزانەوە بەس پچ پچ درێژ بووە. دووسێ. چیەوە بابە؟ هەموو کوی. بکۆختی چ کورە؟ نابینی پیاو دانیشتیە چ کۆختی؟ کەشمەری بابە دەکەی. چ؟ بەلۆ لۆت بسوڕێم. دەسڕێ چێ دەرێ بابە؟ جێ نییە جێوە دەچی؟ پیاوم نازانێ هەموو عەبد عەبد ڕزقی مار و منارم لەسەر ئەو پاکەت فرۆشەیە کردمە خەر لە من دەکەی. ئەرێ قیچۆ چایە بینە بابە چۆ چێ قیچۆ؟ غەدری چ بابە؟ پاپێ پێ دوو کلۆز پاکەت خەنە. دەزانی چییە؟ کاکە کاکە تو غەڵەتی برام ئەمن ئەو نیمە تو گلۆز پاکەتی چ حاڵی چ؟ غەڵەتێ تو برام. ئەرێ قیچۆ چایە بینە برام. دەبنووسە. بنووسە بابە دەی بنووسە ئەمن نەم بۆ دوو شەشی تۆ پێنا دوو شەشی تۆ پێ. عەبۆ دوو شەشی چ؟ غەڵەت لە بۆ ئەو کە دەتەقی. عەبۆ. مزە ئەمژرە مزە ئەرێ کەریم کاکە دە هەستە دوسێ شت و زلەی لەوەی نەبا با ئەم ئیزعاج بوومە ئەم لێ نایەوە چاکانە ئەم عەشقولاتە دێ. برا ئەوە چییە؟ پێم ناڵێ چییە؟ بەقورعان پاکەتە پاکەتە. دەڕۆی یان 50 چەقۆتر حدودم لەگەڵ 20 کەتار دەبرە دەی. نا نا بەسەکۆ بەس بە پیاوی فەقیر ئاسانە ئەبتەنۆ ئەوانە خۆیان دەکەن بەس دۆتا ببینێ. ئەرێ قیچۆ بارە توژە نەسمەوە ئەوە یەکم تازە دا بەر چەقوات. ئەوە هات بابا ئەوە هات. فەرموو. هینەوە چ کرد ماخەرە قابلە بە قەر چای دەخۆینەوە. سەرچاو. قیچۆ. بەڵێ حەیات. ئاوێکی سارد لەگەڵ گەرم بێنە بۆم. ئەی بەبی ئاوی بوتڵیان نەبیدی. بوتڵەکە بێنە. بوتڵەکە سەرچاو. ئاوی گەرم بینە پێت ناڵێ گەرم. دەبڕێ. ئاخر بوتڵی ئاوی ساردمان هەیە گەرمیشمان هەیە عەقڵ. دەبڕۆ گەرمی کە تێ گەرمەکەی بینە دەی. باشە چاوم. ئێوە کورە. یەک دەقەوە هات. لە لێ من دوزی تێکردە لەسەر شەکری. ئەوە چیەوە کەریم بە قورعان چایخانەکە بوویتە فشە دەزانی لەوەتی ئەتوو لە سجن بەربووی ئەو چایخانەیە بوویتە فشە مەقسەد مەقسەدم ئەتوو وەخت وەختی لێرە نی ئەو چایخانەیە بوویتە فشە. عەبۆ یعنی ئاگام لە مەنتیقەی نەمایە چییە؟ نا نا ئاگا لە مەنتیقەی مایە بەس ئاگا. ئەمەوێت تەوزیح بکەی بۆم. من چێتە بووم ها؟ ئەوە هات چاوەکە. بێنە کوڕە بێنە. ئەمەش ئاوی گەرم بە قوربان بم بەسە تۆ مەکە کارەکان. وەرێ شوێن هەموو شاری هەولێر دوای بڕۆ بڕۆ 23 چای مقەدارە چای شێتە پەڕیەوە 23. باشە تووشی بڕۆ. السلام عليكم. عليكم السلام. عەبۆی سەختەچی کوڵاوچیەوە لێرەی؟ زانا ئاخۆ فیوەی چەند گەورە بووە هەموو ساڵێ سبوغەکی نوێ لێ دەداتەوە سەرچاوم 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 ئەرێ تو کوی باشی ئەحواڵت چاکی ئەهلان کورە دە وەرە وەرە کێ دەرێ کورە دە وەرە. من دەمەوێت یان تۆ بێ بۆ لای من. فەرقی چیە ئەمە برادەر نینە دە وەرە دانیشە وەرە دانیشە وەرە. من دانانیشم. ئەدی لۆ هاتیە چایخانەی مادەم؟ ئیشم بە جەنابت هەیە وەرە کوێ عەبۆ تۆ؟ وەڵا هەلە هەولێرێ ما لۆ؟ لە هەولێرێ؟ ئەرێ وەڵا. هەموو هەولێر لە دوای تۆ گەڕاوە. لۆ خێرە؟ عەبۆ ئەو پارەیە بدەوە. هێنام گۆتە دەمەوە. تۆ گوتت دەدەمەوە؟ وەڵا ئەو پولە غەڵەتە سەری بێشی لە هەشتی. با لا حەل لەوە نەبێ. باش سەری بێشی لە هەشتی دایە لۆیە. چ عیلاحە لەوە عیلاحە لە پارەکەی خۆت بە قەرزەکەم دەوە عەبۆ. ئێ دەدەمەوە نەمگۆ دەدەمەوە نەمگۆ. کەی دەمدەیەوە کاک عەبۆ؟ نەمگۆ سبەی دەدەمەوە. سبەی سبەیەکەش وتی سبەی نەکاتی دەدا. سبەی سبەی ئەرێ وەستا قیچۆ دە وەرە بابە وەرە. بەرێ هاتم بەرێ فەرموو. کاکە هەر ئەوڕۆ. بەرێ. ئەوڕۆ سبەیە یان ئەوڕۆیە؟ ئەوڕۆ ئەوڕۆیە. خەڵاس ئەوڕۆ ئەوڕۆیە گۆتم سبەی دەدەمەوە. ئەوەش کلکتەوە نییە؟ نا نا کلکم نییە. کورە 23 چای بقەدەر چایش ئەوڕۆ خواردیە ئەوە 24. باوەڕ هەبی لێرە چایەکی بخۆی پێنج چا زیاد دەبی. ئێستا من عیلاقەم نیە عەبۆ گیان ئەو پارەیەم لێوە بە خوڵامی ئەو چاوە نەکەم. نا دەدەمێ دەدەمێ عەیبە عەیبە. عەیبت هەیە تۆ؟ نا برا گەورەی. دەزانی عەیب چیە عەبۆ؟ هەیە؟ ها؟ نازانم کووە؟ یانی عەیبە. ئەوها. یانی ئەی دەگەر دەزانی عەیب و شەمە پارەکەم لەوە. ئێ کورە وەکی نەبی ئەتۆ تەماشای سەری خۆت. نیتە؟ 32 دانە دەشکێنم. ئەو پارەیەم لەوە عەبۆ. بە خۆم پێشەکەم کردووە ڕەحمە لە من. ئەوها. ئەرێ وەڵا چاوە. دەبێت کاکە پارەکەم لەوە. ئێ کورە بەم چاو ئەرێ ئەرێ کەری بڕە پارەم نیە بابە. ئەرێ چی عەبۆ؟ بڕە پارە بڕە پارە کامێرە سەر بکە با بڕوا بڕوا. بەڕێ. ئەوە فەقیرێ ئەوەش دیتی. ئەم زای چێ وعد وعد سبەینێ دەدەمێ سبەینێ سبەینێ لۆ نایە سلێمانی داکم یەک کفتەی لێ نایە دەرەجە یەک فەرما دەکەم. کفتە؟ بچم دوو کفتەش بخۆم دوو وەرەقەی کەشە سەر ڕاوسەرە بێ چوار وەرەقە. ئەوە دەبێ بنووسە. کورە بەسە. کورە ماڵ ئەوەشی لێ ناکردووە کام زانم. ئەها ئەها هەموو یەک سەراوە. تخوا عەیب ناکەی؟ کورە بۆ مەحرومیەت بەسەر دەستی ناژی؟ کورە عەیب هەر وڵا هەرێ وەڵا. کەی ئەو پارەم دێوە عەبۆ؟ ئەوی ڕۆژێ لێرە دەکەنە لێرە ئێستاش وڵا ئێستاش نازانین چەند ئەرێ بەخوا ئەرێ بەخوای زانین چەند دەبراش ئەرێ چایەکی بینن چا کاکە چا ناخۆ بە قوربان بەم پارەکەم دەوە. پارەکە دەمەوە ئا، پارەکەم. لێ دەدەمەوە بەس سبەینێ چاوەکەم یان دوێنێ دەدەمەوە یان سبەی دەدەمەوە. باشە لە کوێی بێ؟ دەینێ. ئەوها بە خۆبڕی پیا دەکەم. ها؟ بە خۆبڕی و سەختە سیاسی پیا دەکەم. نا بە ئیشی پیا دەکەم. حاجی ئەحمەد حاجی ئەحمەد لە دوکانێ تەلەفۆنە کاکە. تەلەفۆن؟ باش کەریم گیان. عاسم جوابی تەلەفۆن دەدەمەوە لە دوکان. ئەوەن ئامانەت بێ نەڕوات. ئێستا دەگەڕێمەوە. ناڕۆ ها. 32 دانە دەکێشم بڕۆ. خۆی سات پێنجەکی. ئاگا لێ دەکەم گیان ئێستا دێمەوە. سلام حاجی عەبۆ. نا دادەنیشم. بەس دەزانی ئەو پولە غەڵەت لێدرایە؟ ئەوە شەشیان لە شەشی دایە. عەبۆ. ها. نانم قسەمە. نا نا ئەرێ ئەرێ بچم لە بۆ دەولەتێ عەرەق مەزێ پەیام. عەبۆ عارەق بۆم دێنی؟ ئارێ واللە. کردە بڕۆ. لە بۆ دەورەکەی. بەپەلە. ها هەوە دەڕۆم. مەزەکەش لەبیر نەکەی ها. خەمت نەبی نا. زەیتونیش لەگەڵی بی ها. هیچ خەمت نەبی بەس بەجێی من دەکەی. ئێرەش ئەها ڕۆی پولەکە دەی مشکلە نییە. دە بڕە زوو وەرە دەی. ئەوکە دێمەوە. دە بنووسە کاکە دە بنووسە. کەریم ئەوە کوا عەبۆ؟ حاجی لێرە بوو نازانم بۆ کوێ چوو هەر لەم ناوە دەسوڕێتەوە. کورە ڕەحمە لەکە ئەمە لەلای تۆم بەجێ نێشت هەموو ئاگا لێ دە کەریم گیان. کاک عەباس لێرە دانەنیشتبوو. بەڵێ لێرە بوو تازە ڕۆی چووە دەرێ. ئێ باشە بۆ کوێ دار بیکە لە ڕای خوا بۆ کوێ چوو؟ بەخوا نازانم حاجی. هەر دەبێ عەبۆ گیان. وا دەزانی هەر وا بە هەوەتە لە دەستم قوتار دەبی. ئەرێ ئەتۆ ئەوە چیە ئەو پرچە بابە لۆ سەری خۆت ناتراشی؟ هەتیمی کورە منیش وەکی تو ماتیمم کەسم نییە بەخوای ئەتو دەتەوێ بەلاش تەراش بی؟ زمانیشت نییە وەکی بابت؟ هەتیوی؟ دەتەوێت تەراش بی؟ ئەمن هیچم گوێ لێ نییە. دەتەوێت تەراش بی؟ بەلاش؟ هەستە کوڕم هەستە من دەتبەم تەراشت دەکەم پارەشت دەدەمێ هەستە کاکە ڕەحم نەمایە لەو دنیایە کەس ڕەحم بە کەس ناکە. هەستە با بڕۆی تەراش کەم هەستە هەستە مار کورە ئا ئەدە هەستە پرچ و تەراش دەکەم هەستە بەلاش هەستە بڕۆ بابی بابم ئەم دەزانی چەند زگم بە توشتا. یا الله سلام علیکم. علیک السلام و رحمت الله برام باشن هەموو لایەک باشن وەزعتان کووە پیرۆزە پیرۆزە فەرموو کە کوی وەستا بەخێر بەخێر بێ سەرچاو ئەوە چییە کاک چیە برا پرچە ئەوە پرچەوە یعنی ئەتۆ حەلاقی قەت پرچی وا نەدیتە ئەوە یەکەم جارە پرچی ئەوە درێژ ئەوە لە کەیەوە تراشن نەکردووە لە کەیەوە خزمەتی دەکەین خزمەت برا بەس ئەمن نابی کەس لێم بگری لەبەرئەوە ئەوەندەی ئیشم زۆرە ئەوەندە قەرەباڵغە یەعنی مەجالی هیچ ئیشێکم نییە. بۆ چی تاجری؟ تاجرم کاکە تاجرم ئێستا حالیەم نییە تازە تەلەفۆنم لۆ کرایە 16 17 بەس تەنکەر ڕۆنی ڕەش لە زاخۆی داخیل بووە بەناوی من هاتیە. ڕۆنی ڕەش بۆ ئێرە؟ ئا لۆ نابی؟ بۆ ئەوە ڕۆنە چییە ئەوە؟ ئەمە ڕۆنمان زۆر ڕۆنمان زۆرە ڕۆنی ڕەشمان بۆ چییە؟ ئەو ڕوونە مەعەتەڕە و دووکەریش ناکا. ئەها ئێ ئێ. ئەو بە برای خۆم لێم تەنکەرێک وەرگەڕایە سایەقەکە ئەمری خوای کرد. بەداخەوە دەی. عەلا کولی. بە خۆت خۆش بێ. ئەمن بە خۆم ڕاستیەکەی دەچوومە حەلاقەشکە بەس لە وێندەرێ بۆ ئەخیرێ دیتم ئیشەکە بوویتە فشە گۆتم با بگۆڕم. ئەوجا وە هاتیم ئێرە ببمە مەعمیل ئەوجا نازانم زوو بەڕێم دەکەی یان نا. وەڵای ئەوە برادەران دەزانن ئەوانە لە پێشن ئەوانە. باشە دایشە کوڕم دایشە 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 باشە ئەو برادەرە ئێستا چاوی شینە پێویستە کا بێتە حەلاق. ئە چاوی شینە بەخۆی چاوی شینە بیلادی وەیە نا؟ وایە. ئێ ئەو برادەرە هەر پرچی پێوە نیە بەسە زمانەی لۆ هاتتە حەلاق ئەوجا گەر ڕوخسەتم بدەنێ ئەو تە لەو 17 تەنکەرەی تەنکەرێک وەرگەڕایە سایقەکەی مردیە ئێ بەخۆت خۆش بێ دەبی بەخۆم بچم وایە. ئەشیا مەشای تازەی حازر کەم وەنیە وایە، وایە. ئەوجا گەر ڕوخسەتم بدەنێ. چی ئێوە؟ چاوەکەم زۆر زۆر مەمنونم بەڕاستی حەزیش دەکەم پارەی هەموو لایەکی واسڵ کەم. نابی نا بابە نابی الحمدلله خوا بای هەندێ دایە دەبا بڕێک لۆ فەقیر و فوقەرا بی یعنی چییە وەیانە ئەوەش دەبێت ئەمن وەستا ساحێب ئیشەکی زۆرم یعنی تەنکەرم لە ڕێیە لەو بەرەی تۆچان لۆ هاتیە لەو بەرەی مقەوام لۆ هاتیە 20 تەن بەس مقەوام لۆ هاتیە لەکنەمیش پارە مهم نیە بەس ئەوەندەیە ئیشی جەنابت جوان بی پارە یەکەو دوو قات سێ قات پارەت دەدەمێ بەس ئەوەندەیە یەعنی ئیشەکە بەدرم بی ئەجە لۆیەش گۆتم بچم تازیەکەی زوو جێبەجێ بکەم ئەشا مەشا تەرتیب بکەم ڕاست لێدەم بچمە کوێن دەرێ بچمە ئیمارات لەبەرئەوەی لەوێن دەرێش یەک دوو شوقە هەیە حەلاس دەچم بکڕم لەبۆ مەکتەب لەوێن دەرێ مەکتەبی دادەنێم ئەی ڕۆژێ برادەرەکم دیت لە سین هاتبۆوە دەیگۆ عەلاساس لە سین نەوعا هێلکەک دەرچووە زۆر زەردێنە نەمایە ئێستا حالیە سین هێلکەکانی هەموو بوویتە پێنج زەردێنە شەش زەردێنە وتم بچم زانم قەت لەو هێلکانە ناینم لەبەرەوەی بەخۆ زانیم ملەتی مەش زۆر بووە پێویستی بە هێلکەی چەند زەردێنەک هەیە لەوجە دەست پێ ناکەی وەستا تۆ؟ وەڵا دەست پێ دەکەین بەڵام ئەوە هەر وا زووش خلاص نابێ یاخوا بەخێر بێ سەر چاوم وەڵای هەفتەی دوو مشتەری وەکو تۆمان بۆ بێ بەسمانە. بەس ئاگات لێ بی بڕێک بە بە نەرمی بیتراشە لەبەرئەوەی لەمێژە خزمەتی دەکەم گوناحە با ئەزیەتی نەکەم. زۆر جوانە دەست خۆش بێ ئاوا بە نەرمی بە نەرمی. ڕەنگەکی تۆخ جوان ڕێک و پێک تۆخە. باشە ئەتوو بۆ هەر بە تەنێ ئیشێ دەکەی مادام ئەوەندە زەنگینی دەوڵەمەندی تاجری دوو سێ کەسی پەیدا کە با ئیشت لەبۆ بکەن یارمەتیت دەن. وەڵای برا من برا و مرام نییە بە تەنێ مام. یەک دوو خزمیشم گردەوە خۆی گۆت کاکە وەرە هەر ئیشی حساباتەکەم لۆ بکە. ئەویش هەموو سەرە مانگان پارە کمی دەکرد مەعنای چییە؟ مەعنای دەستە گیرفانە شتکە. هەستام بەڕێم کردن ئەرێ وەڵا چ بکەین. چ بکەین کاکە وەڵاهی. تۆ پێدەچێ زۆر قەڵەباڵغ بی. ئەی ڕۆژێک چێلەکەم کڕی بوو قەساب بەدەست نەدەکرد. جا باشە مادام ئەوەندە زەنگین بی کەواتە پارەیەکی باشی دەدەینە. لە خوای بەزیاد بی تۆ هیچ غەمت نەبی نا هیچ غەمت نەبی برا مەسەلەی پارەی بەس ئیشت جوان بی پارەی هیچ مشکلە نیە لەکنە. خەمت نەبێ ئێستا دەتکەمە کوڕێکی زۆر زۆر ڕێک و پێک و جوان. دەست خۆش هیچ خەمت نەبێ. دەست خۆش دەست خۆش دەست خۆش. باوەڕت بێ نیە تڕومبێلی پێ ڕاکیشە تڕومبێل ئەوەندە درێژە. ئەوجا خەلیلە جەلیلە دوای ئەویش لێدا چی پێ دەلێن؟ جەلیل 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 ئا جەلیل جەلیل بۆی ببرقێتەوە. جەلیل خەلیل بزانە کیانە کیا باشە ئەوی لێدا. بە چاوان بە چاوان کورە. بەس ئەو برادەرانەی پشتەوەش عایدیم نا حسابیان. پارەکەیان؟ کاکە ئەوە پارەی ئێوەش واسڵ دەکە برادەر ئەوە باشتریش. ئەی ماشەڵڵا کورە هەر لێک نابێت ئەوە چییە؟ سیمی قابانە تێکەل بووە. جاوە دەیبەمەوە با منداڵ دەتوان قابی پێ بشۆن احتیاطی. احتیاطی، ئەرێ. زۆر تەبیعی. وەستا لەسەر خۆ چاوەکەم هەموو سەرم سوتا بە قورعان. کاتم کافری تەراجەکەی برای. گەرم نییە. ها. گەرم نییە. کاکە ئەی من لە مێژە ئەو پرچ و برچەی پێوە بوو یعنی ناسک بووە ناسک. ئەوە چ وەکو ئەوە چۆن توانی دەتوانی ها ها ئەوە چۆن توانیوە. ماشەڵڵا عەینەن دەرێی ئەوەیە تۆرکە هەیە تۆرکە دادەنێ تۆرکە دیتیە؟ کورە کاکە تۆرکەی ئەوە دەڵێی خەرمانە ڕەحمە لە ئیمانت خەرمانی گەرم و جۆ. ئەرێ بەخوا ئەی دەست خۆش دەست خۆش بەسە دەست خۆش تورکەکی جوانم هەیە وەنیە؟ هەر ئەوە ئەرێ بەڕاست ئەوە ئەوە سەری ڕەش بوو بنی سپییە ئەوە چییە ئەوە؟ بوو؟ سەری ڕەش بوو بنی سپییە. ها ئەوە وەکی فریزی ڕۆژ لێی نەدایە. ها ئەرێ دەبێت هەموو شتێک دەبێت. فریزیش نەدیتیە بنەوەی هەموو زەردە زەرد نازانم کووە سەریشی کەسکەشی جوانە. ڕۆژ لێی نەدایە و ئەوە ڕۆژ لێی نەدایە و سابوون پێی نەکردیە. دەبێت سەرەوە خزمەت کردەوە بەس بنەوەت پێ خزمەت نەکراوە. کاکە زۆر زۆر مەمنوون دەست خۆش دەست خۆش. ڕەحمە لە گۆڕی منی. پیرۆزە پیرۆزە جا خوا دەزانێ حەقەکەی چەند دەکا. ئا مشکلە نییە برا خۆ قابیلە خۆیە. وایە فەرموو. وەرە کوڕم هەستە وەرە هەستە وەرە داشە دەی. کاکە بە ڕوخسەتان تەبعەن ها یعنی ئەمن حەز دەکەم خزمەتتان بکەم چاوەکەمی. ئەوجا وەستا گیان. ئەوەش پرچی بە تۆ دەچێ دەزانی؟ ئەمن ئەوەش فەقیرە بابی مەزاری نەبی کوڕ لە کوێ مەزاری دەبی؟ وایە. ئەوە ئەوجا من ئەوەی بەجێ دێنم ئێستا پارەکەی واسە دەکەم ئەوەی بەجێ دێنم ئەوەش تەش خلاص ڕاست بینێرەوە خۆی دەستەوە مالەکە باشە؟ باشە کوڕم. ئەی تۆ کوێ دەچی؟ ها؟ کوێ دەچی؟ نەم بۆ بگەمە تازیە ئەدی. ها باشە. چ بوو؟ وەڵاهی بەو دەمەی بوومە قەتراوەک بە قورعان. لۆ چ بووە؟ ئەتر چەند عەجەلە لە من کرد. لێ مەدە لێ. چەند عەجەلە لە من کرد. چ بووە چ بووە؟ قەشمەرە لێ وەڵڵا ئەوەندە عەجەلەی کرد وەستا. چ بووە چی؟ دزانم لەوی کردە لە مالێ. ئێ کورە ڕەحمە لە ئیمانە لە تۆ ئەوە عەلی بەهار و قسە. چەند عەجەلەت کردە تو؟ ئەو سوعبەتانە لەگەڵ ئێمە بابا دزان چیە پارە مشکلە نیە بڕۆ بێرە. ئەرام کوڕە هەبوومە قەتراوە. نا کاکە نا. ئەوەندە حەیاتم لە دەفتەرێکی کمتر لە جیفانم نەبوو ئێستاش دزانم پێ نەبی. برا دەزانم برا دەزانم نا دیارە دیار دەزانم کابرا چ زەنجیر مشکلە نیە دوایی پارەی دەنە کاکە دوایی. چاوەکەم دەزانی. کوڕەکە با لێرە بێ. با لێرە بی لێرە. ئا. هەتوو بابە لێرە بێ ئێ دەچم پارەی دێن و هەتا هەتا چارێکەش کە تەواو دەبی وەنیە؟ ئا. چاوەکەمی وەستا. نا نا مشکلە زۆر زۆر نیە مەمنون یەعنی بەڕاستی جەمال بوومە قەتراوە. نا نا احتیاجی. یەعنی هەر نیە بوومە بوومە یەک قەتراوە یەک قەترا. یەعنی داوای لێبوردن دەکەم. ئەنگۆش پارەی دەدەن هەتا دێمە باشە زۆر زۆر مەمنون وەستا. چاوە چاوە. لێرە بەکەم ئێ نەجولێوە. نا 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 ئەم جولێ تۆ تا تۆ دێ. نەچێ سەر لۆری دوایە جادە لێت بدا باشە ئەمە سەرم دۆ نەچێ سەر جادە مادە دوای لۆریەک لێت بدا نا باشە خەمە نەبێت ئاگام لێ دەبێت تا دێەوە. زۆر زۆر مەمنونم جەماعەت هەم کە دێمەوە ئەنگۆش سەری خۆتان بتراشن و زان چ دەکەن چ دەکەن ئەرێ بەڕاست داوی لێ دێت بابا هەری گوێم لێ بۆ دەرێن بەو ئاخیرەی کندر و مندریش پیا بوو وەیە کندری لێ دەن وەستا کندر لە باو جار هاتمەوە کندرەکیش لۆ من لێ دەن زان دەبی زۆر زۆر مەمنون برا گەورەنە شەرمەزارم بە قورعان جارێکەش بیم کە دێمەوە سەرچاوە. بە هەوەندە لە بن دەستم دەردەچی. خۆ من شاری هەولێر هەمووی لە دوو تۆ گەڕام. باش. ئەوە پرچت تەواو بوو کا بابت نایەتەوە ڕۆڵە. چی؟ ئەدی چی بووەوە؟ هەی هاوار یعنی ئەوە شیشی لە تۆش داوە یعنی ئەو بابت نەبووەوە؟ مەگرێ کو مەگرێ بە قوربان قەیناکە مەگرێ خەتای تۆ نییە بەس وای لە حاڵی خۆ قابلە نابینمەوە نا قەیناکە بە قوربانەوە قەیناکە ئەستەو قەینا ها ها ئەوەشت دەنە بۆ خۆت خەرج کە قەیناکە بابە گیان ئێ ها بە قوربان ها ئەوەش بۆ خۆت خەرج کە باشە بابە گیان بە جارشکە بە قسەی ئەوانە هەڵنەخەڵەتی کوڕم باشە یعنی ئەوە کلاو چی بۆوە قەیناکە من دەردی دەبینم هەستە بە قوربان قەیناکە دەی هەست هەستە بابە گیان قەیناکە وەرە دەبڕە بە قوربان بڕۆ بەس زەر نەبێ ئێ ماڵە پێ دەزانێ بابە دەبڕە بە قوربان قەیناکە ئۆخی بڕۆ قەیناکە بەس ئاگا لێ بێ ماڵە پێ بزانەوە بڕۆ ماڵە باشە بابە دەبڕۆ ئۆخی ئاقا قەیناکە زارە ماڵ وێرانەوە زەمانە چی لە هاتێن دیتان لاوچێک. کردیە کوڕی خۆی و هێنای پرچی خۆی پێ چاک کرد و ئەویشی بەجێ هێشت بەڵام دنیا ئاوای لێ هاتووە کاکە دنیا هەموو بۆتە قوڕ و تێڵ و کلاوات و ئەم ئەرێ وەڵای. ئەرێ بەڕاست کورە ئەوە هەم هەموو شتەشی لەبیر بردمەوە کابرا ئەرێ سەرەکانتان بوو کاکە سەرێ فەرموو فەرموو وەرە کاکە فەرموو وەڵا برام هەموو شتەشی لەبیر بردمەوە یعنی شتی وا شتی وا دەبینین و شتی وا دەبیستین پیاو لای خۆشم نامێنێ. بەخێر بێن. حاجی سلام علیکم دێ حەمید چۆنە؟ باشە کوڕە هاتە گوێ پارەی دا؟ کاک مەجید قەیناکە وەرە خۆت بنووسە ڕەقەمەکانی نای خۆتە وەیە؟ هەر وەڵا ئێستا دەیدەم بۆت. سلام رحمة الله وبركاته. سلام بەخێر بێی سەرچاو بەخێر بێی یاخوا. بەخێر بێی. سەلامەت بی. فەرموو. خارە ئەوە هەمووی دۆلار و مۆلارە بە ئامانەت لە کنە خۆت دانێ تێدەگەی لە برای خۆت ئەوە سەفەرەکی زۆر عەجەلەماتە پێشێ لە زاخۆی بووم ئیشەکی زۆرم لەوێ جێبەجێ کرد تەلەفۆنیان کرد وتیان دەبی فەوری بێیە ئوردن ترێلە کچە هاتیە دەبی بچم ترێلە چایەکە ئیسلام کەم پاش ئەویش یەکسەر بچمە دوبەی سێ چار شوقەم کڕێ لەوێندەرێ دەبی بچم بەناو کەم ئەجە گۆتم ئەو دۆلارە دەتانم لە کنە خۆم دانێم کلیل دەم بەس لە کنە تو بی ئامین ترە هەمووی دۆلارە وەیە یان نا چاوەکەمی. بە چاوان بە چاوان ئەوە گۆتت هەموو دۆلارە؟ ئێ توخوا زەڕەحمە لە بابت ئێرە جێی دۆلاریە ئەوە لۆ نەتەبردەوە مارێ لە جێیەکی دانێی. ئەوە دەزانی چیە مام حاجی ئەتو خۆش بی ئەوەندە دۆلارە لە کنە من دەکا قەترەک ئاو لە بەحر ئەبی الحمدللە خوا پارەکی زۆری دایتێ. الحمدللە الحمدللە. ئەوە سەفەرەکی عەجەلەشم هەیە ئێ ناکرێ بڕۆ ماڵێ وەرەوە تەلەفۆنیان کرد لە مەتاڕی گۆتیان کاکە تەیارە حجزت کردیە نەفەر هەمووی حازرە بەس ئەتو ناتی گۆتم ئەوە دێ عەجەلەمە زۆر ئەرێ وەڵا. عەجەلەی مامۆستا چاوەکەم ئێ بەس دەزانی چیە لەبەر ئەوەی ئەو هەموو دۆلارە مەقسەدم یانی نا نا تەئمین بە تەئمین تا ئێرە زۆر تەئمینە حەقت نەبی لێرە هیچ شتێک ناڕوا ئەگە بە ملیار ملیار دۆلار بینی مشکیلە نیە. ئەدی ئەمن لۆ هاتمە ئێرە بەس گۆتیان دەزانی چیە ئەگەر خۆشیشی بڕێک زوو خلاس کە لەبەر ئەوەی وەختم نەمایە نا یانی ئەوەتە تەقریبەن بزانە بزانە چەندمە. ئەوە سەعاتی عارەبیە؟ ئا سالێگەکم مایە بڕۆم ئەگەر بتوانی لەبە خاتری تو ئەوە سەعاتە چی ژێرە دەبم ناڕۆم باشە محۆ ئەو شتانەشمان دەدەیە پێش محۆ محۆ ئەوە سابونی ئەسلی هەیە و عادیش هەیە ئەوە دەرەجەیەک ئا ئەوان ئەوە لۆ تو باشە وەرە محۆ ئەوە ناتر حەمامە مەحۆ ئاگا لە مامۆستای بی مامۆستا لەگە خۆت دەیبەی. شێوە شێوە بم بابا. بەس پێشم کەوە پێشم کەوە. بچوە بچوە. دیتە پیشەوە. زۆر باش خزمەتی دەکەی. بەسەر چاو لە ئیستەوە ئیستەوە. نەبی. لە من نەبی. دەبڕۆ لەگەی. دەی. عام بشەمیان بەس نیوە. عام عام شوشتنەکی عام بە خۆت دەزانی کوە. عام عام. بابا ڕاوە چیەوە خۆ بە شەڕ نایەنەوە برا ئەوە چ دەکەی؟ وەستام وتی بیشۆ ئەم بیشۆ. کورە دەزانم دەزانم. پێویست ناکا و لاولا. ئەمەش وەنیە وەستا جان. وتم هەمووی بە هەمووی بە مشکلە نیە. بیبەم. مشکلە نیە بیبە لەگەرە خۆت. بیبەم بە سابوون نالێ من. دەرزەنێک موسیبە لە بۆی. لۆ لۆ. دەرزەن بۆ چیە؟ ئەوە تەلاش بووە. سەرم ناتراشم بەس ئەوە گوتم پێشە شکەش بووم لە بۆ لەگەوەی دەچم لەناو حەمامێ بزر بم بە قورئان. بە چاوان. پێشم کەوە. پێشم کەوە دەی. خزمەتی کە. بەس پێشم کەوە وەرە تۆ نەهاتی بۆ حەمام نەتشۆم حەقە من نەبی حەقە تۆ سەلامەت بیا خۆ مردیش دەشۆم زیندیش دەشۆم ئیستا تۆ زیندی وەنیا ئەوڕۆ نەمری هەرچی بەر دەمری وەنیا دە پێشم کەوە دەی. ئەدی زرچی مرچی نەشۆم؟ نا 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 لە ژۆرە هەموو شتێک لە ژۆرەیە. ئەدی خاولی ماڵی پەشتەما؟ هەموو شتێک لە ژۆرە متەوفر پێشم کەوە. دەی شەرم نەکەی ها؟ سەد مەڕ شتم بەخۆیە. ئەرێ وەڵا 150 دەی بەس لەبیر بوومەوە. یاڵا دەی یاڵا بەس دەشکا ئەوەنە سابوونە شتەکە. زوان نەبوونە بەشتا بچم بێنم. باشە باشە ئەوەتە بۆ خۆشم. باشە. ئێ ئەوە درێژە حەزم چ حەمامە. نا سەر زۆر کەوتناکە سەر زۆر پیسە دەزانی هەموو شتێک هەیە ڕاستە. 6 مانگ چەند ساڵ نەکردی بەوە وا بیر ناکەنەوە ئەدی. بسم الله الرحمن الرحيم. هاي بين ليه هاي الحمد لله. کا بەخشەکەم. ئای بەخشیش. بچم خۆ بکەمەوە. خودم نییە. باشە سەر. بە شەرەفم ئەوە نییە بە حەیاتی تەختێک تەواو نییە لە 12 تەختە چەند کوشتانە. عادي خلاص ششتم زۆر درێژ بێ والله دەی بەجی بەساڵ هەندی شوم بزانێ حاجی خۆ تۆ دەزانە هەموو شتەیان بۆ خۆم ناشۆم ها وەنیا کوشتی بەس حاجی حاجی تۆ چی گوتیە بە شەرەف هەموو شتێ ئێستا لە ژوور هەموو ئەدەب ڕازیە لەبەر ڕازی بەڵێ. پێی ئاگا لێ بی پێی دەرێم بەخشیشەکی چاکت بداتێ. حاجی قوربانی ئاگا لە منی شەبێ ها. من نەبی. ئەمە ڕۆشتم. بڕۆ ئاگا لێ بی. وەرە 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 برا باوە چێت برا وەرە وەرە. ئاگا. کاکە بەکڕی بڕۆ فرسەکی مەدە عینی کو دەبێ وس نابی دەبی مەقسەدە. باش کاکە. تۆ نابی برا. باشە. جارێ قابلە من دەرۆزەکەم لێ ناشەوە. مەمنونم. دە بڕۆ دەی باشە سیش نابێ. وا عازی و عادی بنا. بە چاوان بە چاوان کاکە مەمنون حەیاتە. واصلە واصلە مەمنون بە چاوان بە چاوان حاجی مامۆستا بە چاوان ئەو ڕێزەش هەمووی بە چاوان یعنی عەمامی ئەو هەموو لە حسابی تەنابت بی ئەوی ها لێ وەردەگرم چاوان نەمگوت نەمگوت هەموو لە حسابی من ئەوڕۆ ئی ناترسێم بەسەری تو خوا دەزانی چەندم زیاد دەداتێ ئەدی. بەخێر بێی سەرچاوم. سوپاس. بەخێر بێی بەخێر بێی. ئە پیرۆزە. خۆش بی سوپاس ئەکەم. وەڵایی یەک حەمامت هەیە دەرەجە یەک. وەرادی کو. یەک ناترت هەیە کورە بابە. محۆ باشترین ناترە لێرە. لیفکە و میفکەی نایە بەس بە نینۆکەکانی نێ وەکی فلچەی سیم خایە دەکات. جوان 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 دەشوا ئەمن مستەمڕ ئەو ئەمن دەشوا. زەحمەت نەبی تەلەفۆنتان هەیە؟ حسابەکەت؟ نا نا تەلەفۆن تەلەفۆن دەویست. تەلەفۆن؟ وەڵایی مۆبایلم هەیە بەس مع الاسف شەنسی تو وەعدەی تێدا نییە ئەو. زانا ئەمنیش مۆبایلم لەناو سەیارەی بەجێهێشتیە. مۆبایلت؟ بەس ئەو دوکانەی تەنیشتمان هەیتی ئەگەر چوێ دەرێ. ئەرێ دەچێ دەرێ. نا نا ناچم وازوو با جانتەکەشم لێرە بی. ئەوە گۆتم تەلەفۆن لۆ سایقەکەم بکەم بلێم وەرە ئەوە لە چێ مای لۆ تاخیر بی مۆبایلەکەم لۆ بینە بووم بە مەتاڕی. بە چاوان بە چاوان بەس مەقسەدم یەعنی ئەوڕۆ تەقریبەن 200 کەس زیاتر پارەم وەرنەگرتیە ئەدی ئەو نەفەرانەی لەوێ 100 کەس زیاتر لەسەرێش مایە. مشکلە نیە ئەدی پارەت لەکن نیە تو ڕەحمەت لە مدیر دوایە شەش. برام لە تو ناترسێم نا ئەوە پارە لێرەیە. جەماعەتی سبەینێش عایدی. سبەینێ کورە دەستێم برێ ئی مانگە چی دی عایدی من ڕەحمە لە بابە. ئی دونێش بۆ کە دە کەس وەرنەگرتی ئاگام لێ نەبووە. وەڵا دونێ هەندەکم وەرنەگرتیە بۆ چ هاتنەوە بە قەردن ئەوانە. ئێ بە چ هاتنەوە ئەمن عایدی من بی. قەردەکانیش ڕەش کەمەوە؟ نا نا ڕەش کەوە هەمووی عایدی من بی. بە چاوان. بەس شتەکەم ئەوە دێ. ئێ باشە بە چاوان. بەس ئەو جانتەیە ئاگات لێ بی. خەمت نەبی. نەدەیە بابی خۆت. کورە خەمێ من مادام جانتا لێرەیە ئەمن تەئمینم لە تو وەڵا. ناوت چیە زەحمەت نەبی؟ ئەمن ناوم حاجی حەسکۆیە. وەڵاهی دەیانگۆ مام حەسکۆ کابرایەکی ڕەشید و ئەمینە باوەڕم نەدەکرد. کورە لە خزمەتتە ئەو حەمامە بە چاوان. ئەوە دێم یەک دەقە. لە خزمەتتە هەر وەختێک بێیەوە. مەحۆ مەحۆ. بەڵێ. وەرە بزانم. بەڵێ حاجی. وت خزمەت کردیە. وەڵا حاجی پام شوشت یەعنی بەقەرە دوو نەفرێک سێ نەفرێک باشە حاجی پارە مارێ دەبەخشم. دەزانی چی گۆ؟ گۆتی وەرەقەشی دەدەمێ حاقم نەبی. یەک وەرەقە؟ ها 100 دۆلار لۆ تۆ خەم. وەڵا دەیکەمە سەفرە. کورە گەلە دەورەمەند. وەڵا ئەو مشتەری هات ئەو مشتەری هات حاجی ئەو مشتەری هات. فەرموو حاجی بەخێر بێی. عەلەیکم السلام. سلام سەرچاو. تۆ ساحب حەمامی؟ بەڵێ ئەمە ساحب حەمام. کابرایەک تازە هاتە لێرە یەکی ئاوا بەژن کورتی ئەوانەی تۆزێ سپیە جانتایەکی قاوەیی خەت شینی پێ. ئەرێ وەڵا لێر بکانەیە. فەرموو بیبە بیشۆ ئەوەش لەگەرێ. ئەوە لێرە ئەوەتە. پێشم بکەوە. من بۆ خۆشم ناڵێم ئەرێ وەڵا وا لێرێ تازە ئەوە هەنجوانی شوشت ئەوە چۆ تەلەفۆن دەکا کە دێتەوە. تەلەفۆن؟ ئا چۆ سایەقەی گاز دەکا. بۆ کوێ دەم؟ گۆتی سایەقەکەم لەگەرە تەلەفۆنی پێیە. ئەوجا یەک جانتا دۆلاری لەکنەمدا. سەراقی چی دۆلاری چی بیکە لە ڕای خوا. پێغەمبەر هاوار. وتە یەک جانتا دۆلاری لەکنەمدا. دێتەوە. 500 نەفەرم ئیزندایە. گۆتی پارەیان لێ وەرمەگرە ئەوانی قەرداریشن هەموو عایدیم نییە. باشە دەبێ بۆ کوێ چوو بۆ کوێ کاکە؟ گۆتی دەچم سایەقەکەم گاز دەکەم ئەلعان دێمەوە دۆلارەکانی دەبا و دەڕوا. کورە کاکە حاجی بیکە لە ڕای خوا کورە بەس سەختە چییە کاکە؟ کێ سەختە چییە؟ کا بمدە چاو بەو جانتایە چی تێدایە بمدە. کێ سەختە چییە؟ کە بابا ئەو دۆلارە. ئەتوو بمدە هەر تەماشایەکی. ئەمانەتە چاوەکەم ئەتوو چی بی بەس بزانم. کاکە من خزمی بیمە پێت دەکەنم ئەوە سەختە چییە و دۆلار نییە تێدایە بمدە با بۆت کەشف بکەم. کورە بابا وەڵا ئەوە سەختە چییە؟ وەڵا سەختە چی نییە؟ کورە وەڵا هەتوانی سنانی ئەی دەچۆم وەڵا دەچۆم. ئەتوو یەک دەقە ئەو جانتایە پیشان دەبا پیشانت دەبا. بێ با بێتم یەک دەقە دەوەرە زۆرە ڕەحمەت لە تۆ بابم. بمدە کاکە هەمێرە لێرە بە قوربان. بیدە حاج با تەماشاکە. دەوم تەقی درەنگە درەنگە. ئەخە بزانم ئەتوو چی بی چت دەوێت لە کاکە ئەمن مامی منە بە قوربان دا تێگەیشتی؟ ئامازای. ئەمن پێت دەڵێم ئەو کابرایە سەختە چییە نە دۆلاری هەیە و نە سایەقی هەیە و نە مەتاڕە. ئەی بەسە. ئەو جانتایە بدە بزانم بەس چی تێدایە. لێرە. بۆ تۆ ڕاستیتە. ئا دە تۆ بمدە بە قوربان. دەبی لێرە بزانم چی تێدایە. دەی بابا. حاجی دۆلارە. یەک دەقە ڕاوەستە. حاجی ئاگای بسم الله. ئەمانەتە ئەمانەتە. ئەی باشە باشە خۆ هەمایە ڕەحمە لە بابم. بە شەرەفت ئەوە چییە؟ ئەوە تایتە. ها؟ خودا ڕەحمی کردە تایتیشی پێدا. تایت نییە. ڕاوەستە یەک دەقە. ئەوە دۆلارەوە؟ ئەوە چییە؟ کورە لە بنەوەیە دۆلارەکە. ڕاوەستە لە بنەوەیە. جوان بیخوێنەوە. ئەوە چییە؟ هەستە خەت. هەستە شەق و خەت. بەس ئەوە ئەدێ بەخشی من. ها. ئەوە چییە؟ ها. کورە دۆلارەکە. ئەی بەخشی من. ها کاکە. ئەی بەخشی من. بەخشیشی تۆ؟ ها کاکە با ڕووسێک نەبی بە قوربان. بڕۆ حەیاتم ئەوە بەخشیشە. نەچۆم حاجی. کاکە بڕۆ. بڕۆ. ئەی کوڕم بەسەریانەوە. ئەوە دۆلارەکە. ئەی کوڕم بەسەری. ئەتۆ ڕاوە ڕا بۆ کوێ ڕۆی؟ کورە 500 نەفەرم ئیزندایە پارە وەرنەگرتیە. ئێ باشە ئێستا بۆ کوێ چوو؟ کورە نازانم بۆ کوێ چوو. کورە دیارە ئەتوو دەیناسی چاوەکەم. کورە بیگرە بیهینن. ئەی هەوار ئەی هەوار مارم کاول بوو ئەی هەوار ئەی هەوار. کورە با میزەکی شتێ بکەم ئەوجە بەنزینەکە بە قووەت دەبی گرپەی لێوە دێ لەناو مەکینەی دەستێ مەکینە وەکی تەیارە دەڕوا. ئاش ئوف. ئیسراحەتم کرد کورە لێ ڕابڕا لای لە بۆ میزە چی کێ بە کێیە؟ ئەو هەموو شەربەتەم خواردە لۆ بەلاش حەلاش خەسار بی بچم لە عەقار و مەقاری ڕۆ بەلاش بەنزینەکەی بگرمەوە. ئەوە هایدرۆ کلۆریک. سۆدیۆمی تێبکەم سۆدیۆم ئەوە مامۆستایەکمانە بوو دەیگۆ بە سۆدیۆمی بە زیقول دەبی مادەم بە دەرەجە یەک نییە. ئەرێ واللە بڕە چش ڕوونی ئیستابی تێکەم. با بەنزینەکەمان عوتوڕلی بێ عوتوڕلی عوتوڕلی بی. بەنزین دەرەجە یەک زانا و بۆ نەخۆشەی مات داوە بەنزینم دەرەجە یەکە ئاها بەنزین ئەوها نەبی کو دەفرۆشرێ ئەوجە ئێستا ئینتیزاری ڕزقە لە دوور ڕا دیارە بەنزینی کوردی ئەوە هەر سیارە دەفڕی بەوەی بەنزینی عەرەبی یەک قیز لە سیارەی ئەویت کە ناوەڵا هەر دەچی بە پێشەوی دەکەوی بەنزینی تورکی ئەوە هەر فڕیە فڕیە بەنزینی بەتەمای خوای ئەوە دەرەجە یەکە لێرە سلفی لێدە خۆت لە قوشتەپەی دەبینیەوە بە یەک سلفی سیارە ئەوها بکە خۆت لە قوشتەپەی دەبینیەوە. ئەرێ دەلێم یەک دوو سیارەی ڕاگرم بلێم بەنزینی نوێمان دیالە بەخوایان ڕادەوەستن کورە کێ بە کێ وەڵاهی ئەوەشی بە حەوت سیارەکە لە ڕای خوایە. کوڕە های های کوردی وەڵا لێرە بەنزینی بات یەکەم جام کو دەبیت خوا کەریمە. مەرحەبا کاکە. سەرچاوم سەرچاوم مامۆستا سەرچاوم باشی مامۆستا وەڵڵاهی بەنزینەکانم دەرەجە یەکە ئەو بەنزینەی لە کنە من هەیە لە هەموو هەولێرێ بگەڕێی نییە. وەڵڵاهی هەموو وەدەرێنەوە جا نازانم ئەو جارە نا نا. بەست و سەری من بەس کامیان باشترە لە هەموو. وەڵڵاهی دەزانی چییە بەنزینی کوردیمان هەیە ئی قوشتەپەی خۆمانە ئێ. یەعنی بەس لەناو سەیارەی تێ. ئەوە چییە ئەو عەرەبیە؟ ئەوە ئێستا ئەوەش پێ دەلێم ئەو بەنزینە کورتەی لە ناو سیارەی بکە سرف لێ دەخۆت لە مەهاباد دەبینیەوە ما خەرا بەنزینە ئەو عارەبیەش بێجیە دۆڕشمان هەیە هیچی لێ نازانم کامەی باشە ئەوم دێت و سەری من ئەوەش ئەوە تورکی ئەوە سرفی لێ دەخۆت لە ئەستەنبوڵ دەبینیەوە ئەوەش بەتەمای خوای ئەوەی تێکەی سرفی لێ دەی خوا دەزانی خۆت لە کوێ دەبینیەوە واللهی ئەوەی تێدەکەیەوە بەتەمای خوا بەتەمای خوای تێکەم دەرەجە یەکە باوەڕ دەبی لەسەر حسابی خۆم هایدرۆلیک و کلۆریک و خەیزیادیش تێدەکەم. دەرێم با بەنزینی عالەمی مەزبوط بی. هەر ئاوها مەعنای باشە. ئا ئا هەر بەتەمای خوای نییە تێکە خوا ئەو خوایە بەس دەزانی خۆت لە کوێ دەبینیەوە. دەستت خۆش بێ. ڕەحەتەکەش نییە. ئێ دەبڕۆ بینی. مامۆستا وەی بگرە زەحمەت نەبی بگرە ها چ بکەین مامۆستا دەلێم با بەنزینەکە خەسار نەبی تا بەس بۆنی کە بزانە بۆن پرتەقاڵ و مسشینێ نایە ئەرێ وەڵڵاهی بۆن پرتەقاڵ و مسشیە باوەڕت هەبێ ئەبووم برایەکەم هەبوو شەریکم بوو لەگەڵی ئیشم نەکرد لەبەرئەوەی هەموو بەنزینی حیلە بوو ئەجە زۆریش بە من دەچوو ئەو عالەمەش داد یاخەی من دەگرت دەیانگۆ وەڵا ئەتوو بەنزینت بە حیلە دایتەمە مامۆستا بەس ئێستە نییە وەچی سلفەکت لێدا وەچی مەکینەکەت بە ئیسراحەتی ئیشی نەکرد ئەوجا هەزار دوعای لە بۆ خزم و کەسی من دەکەی لە بۆ گۆڕی مردیم دەنێری هەر بەتەڵ لەو گۆڕی مردیم دەنێری. وەڵاهی قسەی وان گەلەک جێ لێ بووە جا نازانم بەشکم ئەوەی تو ڕاست بی. ئیشاڵڵە ئیشاڵڵە مامۆستا ئیشاڵڵە. وەڵاهی دنیاکە وەی داهاتێ بەقا نەمایە بە قورعان. هیچ غەمت نەبی بە قورعان ئەمن دەزانم هەمکە بەس سلفەکی دەدەی ئەوجا بەتەن لۆ گۆڕی مردیم دەنێری خێرو بەرەکەت دوعا ئەمن دەزانم. ئەرێ وەڵا. نەڕژێ نەڕژێ. بزانە یەک پشک ڕژایە. مامۆستا خڵتەکەش تێکەم. وڵاگە باشە لۆ تێ. وەڵڵاهی بەرەکەتەکە لە خڵتەکەیە. ئەرێ وەڵڵاهی خڵتەکەش تەقریبەن دە 12 کیلۆمەترەکت دەڕوا. ئەرێ وەڵڵا. بەخۆی لە هەموو شتەکی خڵتەکە بەرەکەتەکەیە. خاستەن ئەوە بەنزینی بەتەمای خۆی ئەوە شەریکەکی نوێ کرایتەوە. ئەرێ واللە مامۆستا ئەمن حەز ناکەم یەک فلسم حەڕام بی یەک فلس. ئەرێ واللە بزانە ئەوجا هەدوو عام لۆ دەکەی. ڕاوە ڕاکو دەبی ڕاوەستە. بەس ئەرێ وەڵا هاتە خوارێ. ئەها دەبینی مامۆستا حەڵاڵە دەبینی بە بۆ کزی هەمووی دێتە خوارێ. سەرچاو مامۆستا. مامۆستا دەستی تووشی پیس کرد. مامۆستا بەخوا ئێستا ئێستا ئەوڕۆ سبەینێ نییە بە یانسەی دەیان فرۆشم بەس ئەوە دەرەجە یەکە کارم بە پازەی بە پازەی دەفرۆشم. زۆر نییە؟ شتەکەت خە بابە 14 مام بدێ مشکلە نییە. لەسەر دینار 1000 دینار وەڵا ئیشم ئێ زۆر مەمنون زۆر مەمنون ئەوە شاگردەشم لەگەرە بەتەنیمە سەرچاو مامۆستا ئیشاڵا توش خێر لە بەنزینەکەی دەبینی ئیشاڵا پێدەچی حەجێش بەو بەنزینەی سەرچاو مامۆستا. هاوارەوە بەجیش بەجیش ئیشێ ناکە ئەوە دەبی چی تێکردی خوایە خوا معقولە باشە من ئێستا چ بکەم ئەدی لۆ پێشێ دەبێت بێت وەڵا هەر وایە خوایە وە دەبی چ بی ئای وەڵا ئەوە ناڕواوە چ بکەم من. تو چ لۆ من تێکردیە؟ بەنزینی بە تەوە بەنزینی چێوە کا بەنزینی نازام چی لێ دێ؟ بۆن چی لێ دێ؟ پارەکەم ناوێ مشکلە پارە نێ سیارە چ لێ کردە تو؟ ئەدی نەمگۆ بە تەمای خوای تێمەکە. نازانم باشە لێرە نە ئاسایشێک نە شوڕتەک نە ئەمن چ بکەم؟ دەزانی چیە؟ دەتبەم لەگە خۆم. سلام علیک. وعلیکم. ئەوە پارەکەت. ئەوەی بکە. بابە مشکلەکە پارە نییە نا بەس توخوا تو شەرەفت ئەوە بەنزینە بەس پێم بڵێ چ پێ ئەمە پێتم نەگۆ پێتم نەگۆ بە تەمای خوای تێمەکە کوردیەکەی تێکە. بە قورعان دەت بەمەوە چێوە؟ دەت بەمە ئاسایش ئەدی ئەو بەنزینانە لە کوێ؟ کا بەنزینە ئەوە بەنزینە ئەدی چیە؟ وا دەزانێ چیەوە ئێ خوا دەزانی مەکینەکە چەند لە مێژە نا دەی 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 تۆ دەزانی چیە؟ بە جێی من بکە ئەمکە وەرە کوردیەکە لۆ تێکەم قازانج دەکەی. وەرە ئەوە بە تەمای خوای وا بوو کوردەکە دەبی کورد. وەڵاهی ئیشاڵا باش دەبی. وەرە باشی چ دەبی بابەکەم ئەوە پارەکە بەرز نادەم نا بەرز دەدەم. چاوە کەمی مامۆستا. وەرە چاوی چی حالی تو بڕ. مامۆستا پێشکەوە. یەتیممە یا یەتیممە یەتیم یەتیمە یەتیمە کابرا. پشیلە زۆرە پشیلە. مێش کاکە مێش لێ ناگەن خەڵک بەرۆنانێکی بخۆن ئەرێوە ئەرێ کاکە. کاکە شتەکی لۆ میرن ئەمن مردم لە برسا هە کەس نالێ کاکە شتەکی ناخۆی ئەمن نەفەر نیمە کاکە وەستا لەگە تومە برا شتەکە کاکە سێ چار شیش کەبابیش لۆ میرن خەریکە دلم دەتەقی خۆ تازە بە تازە دەبێ بەخێر کاکە قابلم پارەی نادەم. نەفەرە کەبابی لۆ بینە بام. ئێ واللە دەست خۆش. بینە شێرە بینە کاکە دەی شێرە بدانێ. سبحان الله ئەرێ بەڵا نانێ بەڵا ئەنامانێ ئەی والله وەستا دەست خۆش. دەڵێن کەبابی ئێرە زۆر خۆشە باوەڕم نەدەکرد. فەرموو کاکە. عافیەتت بی عافیەتت بی چت هێشت. ئەرێ کاکە بەرداغە چ لەوەی بینن ئەوە قەشێ بیرۆ بەرداغە چ. ئەدە هەموو بەرداغ نییە. بەڕاست ئەوە هەمووی بەرداغە. باش. شۆستایەکە پێوەیە. خۆیان تووش چ بوومە. باشە برام باشە. هێشت شێوە سێ بەرداغ. توڕە چاوەکەم لوا توڕە فەرموو پاروە چ بخۆ. پاروەک. پاروەکی بخۆم. بەس پێم برێ و خەرجی کێ نەری خەرجی چ وڵات بچی. هەرە تو برێ نین. ئەمە چ لقمە لە لەوی دەبی تێناگەم هیچ. تێناگەی؟ سادە ئینشاءاللە. ئەوەی لۆ ناخۆی ئەوە ئەوەی لۆ ناخۆی بخۆ برا بخۆ بخۆ باشە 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 پارەت پێ دایە برا. شلێ وشت و هەبی وەکو بەشم دەکە ها؟ ئەرێ کاکە ماستاوە شتەک بیپسیەک سێڤن ئەپەک بۆلیەک تەنەکە شتەک. ئەو شتانەمان نییە کاکە. ها؟ دیتمان ئەو شتانەمان نییە. بەس ئاوی سارد هەیە. ئاوی سارد هەیە. بیپسی لۆ چییە؟ بە ئاوی قەپەلی. باشە تۆ کەبابەی لۆ ناخۆی؟ ها خۆ بە زۆر کەس دەتوی نەینایتێرە. بخۆ برام بخۆ. پێت ناخورێ بدەمە زەرگم. بەخوا بابا شات بگوازنەوە. لۆ بابا. داشە داشە برام داشە. دانیشم. خۆ ئیزعاج مەکە داشە داشە. دانیشم. داشە دا دانیشە دانیشە. بڕۆ بڕۆ نەفسم بڕۆ. شا. رێت بووما کە دایم لەخوا بێ. شلێک گەورە گەورە. گەردەنم ئازاکە. ورە گەردەن مار پێ دەکات چۆن داوازن بە قوربانی ئەو چاوە بی. ئەدە خۆ با پارۆکم با بە خۆم خۆم داوازن بابەکەی بابا. بەزاو سما قەد بردەتو. لا حول ولا قوة إلا بالله. ئەرێ وەستاوە چیەوە؟ دەبخۆ ئەوە خوای من بووە لێها بە من دەکەی وەستا دیمە تەواری وەستا. ئەوە وردە شوشەی تێدایە کەبابە. کاکە تەلەفۆن کە تەواری تەواری وابێ. ئەوە تەماتەش بخۆ ناسە خوارێ. وردە شوشەی تێدایە وردە شوشە. تەلەفۆنش تەواری کە کاکە. ئەوە شوشە شوشەتان لەوە تێدایە یا قیمە. کاکە تەلەفۆن بەخوا وەستا پێ دەستی زۆر هیلاکە لەدوی زۆر غەفلەتە. دراوسێ چی بوو؟ باشە نیازم تەکرێ خۆی. وردە شوشەی برا، وردە شوشەی چیە؟ ئەوە پاسا لێرە وردە شوشەمان نەدیتیە. برا زۆر دەڕچی کلاس و پێ دەچ پێ هیچ خەم نەی وەستا بە خودای نا ئێستا بە دووی دەکەم لە دووی نام و پارەکەی توشی لێ وەردەگرم هیچ خەم نەبی نا برا ماردە کەبابەکەی منیشی خوارد زۆر مەوسم بوو ها دەگۆ پشلێ گەورە گەورە پشتیوان دیتێ تخوا پشلێ لێرە دەکە وەیان نا ئەوە ئا زۆر کلاسی بوو بەڕاستی مەتعەمەکی باش هەیە یعنی زۆر زۆر ئەرێ تخوا وەستا پشلەکە مەدێ ها لەگەڵ کلاس لێ بین. الله قربان. سپاس خێر. بەس خەم نەی بەخوا لە دووی نابوو ئێستا دەیگرم. دە باش چیش نەبوو؟ زاسمان کرد باش. وەرە بە حەقی قورئان فیرعەونیش قوتارت ناکەنە دەستم. وەرە وەرە خوارێ. دەرم بکە لە ڕای خوا وەرە خوارێ. کورە وەرە خوارێ. نایەمە خوارێ بە قورعان یەک بسیتکەش بێیە پێش ڕاست خۆم لە کارەبای دەدەم. یەعنی دەتەوێ لێرە بڕۆم بەس بە بەلاشەوە جێت بێڵم؟ موستەحیلە بێمە خوارێ. کورە موستەحیلە منیش لێرە بڕۆم. ڕاوەستە یەک دەقە بزانە چت بەسەر دێنم. ئە تەلەفۆن لۆ مدیر کارەبای دەکەی کارەبای بکوژێنتەوە؟ یەک دەقە یەک دەقە. مەرحەبا کاکە حەمامی حاجی حسکۆیە؟ دە تخوا گەر زەحمە نەبی بمدێ. غەڵەتە لەوێ نییە. یەک دەقە زمانم نەگەڕێ. دەی بەقوربان. حاجی حسکۆ چۆنی بەقوربان حاجی ئەحمەدم بابەکەم وەرە ئا ئا زوو بگە فڵان مەنتیق کورە تو وەرە وەر وەرە عەبۆم گرتووە چەند قەردارەیە هەمووم بۆ بێنە لەگەڵ خۆت کورە بیانهێنە ها بەس حاجی حسکۆ لەفکر نەکەی لە تەنیشتە خۆت حەلاقەکە حەلاقەکەشم بۆ بێنە چایخانەچیەکەشم بۆ بێنە ئا ئا مەسجدی پاکەت فرۆشەی ئەوەی پوکە چڵمنەکە کورە فەقیر حاڵەکە ئا. ئا ئەویشم بۆ بێنە ئەویش. هەر پشت عەنکاوەی چۆڵەوانیەکە. ئا ئا وەرە پشتی عەنکاوەی چۆڵەوانیەکە. ئا ئا کەر باشە بەقوربان. ئا ئا مەت ئا مەتعەمەکەش مەتعەم بەقوربانت دەبم. نانە نایەڵم بڕوا. بە حەقی خودا و پێغەمبەر دادەنیشتم دوو مانج کەلێرە. نانە نایەڵم بڕوا. ئەتۆ وەرە دە باشە بەقوربانت دەبم. کەس دەفکر نەکەی. سەرچاوی من. ئەوجە پیاو بۆ مێخۆ. یەک دەقە یەک دەقە ئێستا حاڵت دەبینم چ لێ دەکەی. ئەمن فێر بوویمە هەم کە ئێ ئێ باشە باشە. سێ مانگ لەسەر عامودی بوونیم تەقەی سەرم. ئێ ئێ ئەمیش سێ مانگ لەو عەرزەی ڕاوەستم گوێم لێ نییە. ئێ دە باشە. دەگە لە من دەدەی؟ باش. بەس بێیە پێش خۆم لە کارەبای دایە. ئێ ئێ باشە. والله عمر خلاص دەکەم والله والله خلاص دەکەم زاتم لێ دەکەم. پارەی کەباب لە دەی دەخۆی. پارەی چای وەرنادەی؟ دەی وەرە خوارە حاجی وەرە حاجی وەرە خوارە حاجی وەرە حاجی وەرە وەرە خوارێ. ئەی بە قوزە قوتی سەرتان بێ بکەم. دەرێم وەرە خوارێ. ئەوەتا ئەوەتا حاجی. دەرێ چێشکەی خۆی بە محەممەد. ئەبۆ ئەوە لۆ چیە سەرێ ها؟ وەرە خوارێ. حاجی وەرە. بێ لە بەخشەکەمە. وەرە وەرە خوارێ. خوارێ عەبۆ. وەرە خوارێ. پارەی ئەو بەستەزمانەی دەخۆی فەقیرەی. بە من شکاوی وەرە خوار دەی. جوانم نەشتبوو. دەرێ وەرە خوارێ. نایەمە خوارێ. وەرە خوارێ عەبۆ. نایەمە وەرە خوارێ هەی سەختە چێرێ وەڵا. وەرە خوارێ. سەلام سەرچاوم ئەوە کارەبا پسایە تا دەکەمەوە. کورە وەرە خوارێ ئەو وەرە خوارێ. ئاخ دێمە خوارێ ئەتۆ ڕاوەرە کورە لاقم شکا. وەرە حاجی وەرە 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 زام چی دەوێت دەی. وەرە وەرە. ئاخ زای چییە بێمە خوارێ پارەی ئەو هەموو عالەمەی لە کێ بدەمەوە. ئەتوو وەرە خوارێ پارەمان ناوێ نا بەس وەرە خوارێ. بێمە خوارێ. ئا ئا دە وەرە خوارێ. ئاخر عەفووم دەکەن. کورە عەفوت دەکەم بەسەری. کورە عەفوو عامیشە. کەلام شەرەف. کەلام شەرەف. بەسەری تۆ. خوارێ. ئەتوو هەستە شێر. وەرە. مەقسەدم بێمە خوارێ. ئا ئا تۆ وەرە خوارێ. وەرە خوارێ برام وەرە خوارێ. ئا ئا. وەعد وەعد. کورە پیاو قسان دەکات دە وەرە خوارێ. باش. ئەی دە. وەرە وەرە شێر. وەرە خوارێ دەی. وەرە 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 سەبر سەبر سەبر. دەی. لاقێکت نەشکێنی خۆت ساخیەوە بەسەر ئێمەدا. وەرە. وای بەخێر بێیتەوە. ئاها. خۆ هاتیە خوارێ ونیە ڕاوەسرم بوو. حاجی ڕاوەسرم. هاتیە خوارێ ونیە. ئەرێ وەڵاهی. ها. ئەی وەرە وەرە حسابی ئەوانە بکە. چ حسابی؟ پێشم کەوە پێشم ئەتوو کەوە. نەتگۆ کەلام ئەوە کەلام شەفەر؟ وەرە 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 وەرە. نەتگۆ کەلام قسەی خۆشە شەفەر؟ کە تۆ نایخوا. وەرە. ئەبۆ. حەق لە کەمێتی تۆ. ئەرێ وەڵا فەرموو. شتیتم ئەولا ئەولا نە پارەی دای نە بەخشی دای وتم بەخشتە دەمێ پارە دەم ئەبۆ باشم نەشوشت ها خراپ بوو شتەکەی من. کورە بابا ئەتوو دەتگۆ خەڵکی ئیعدام دەکەی کەی ئیعدامی چی حاڵی چی ئەوە ئەوە شوشتن نەبوو. حاجی عوسمان ماندوو نەبی. ئەوە. ئەی سەختە چیەرێ وەڵا زەرەری 500 نەفەرت لە من دایە. بۆ قسە ناکەی دەی. قسەی دەکەم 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 جواب بدەوە دەی. کورە بابا 500. حاجی بە خۆت ئیسلامی کە. باشە باش سوالەک ئەدی من یەک زانتا دەفتەر دۆلار لە کەت و بەجێم نەهێشت. لۆ نایە دۆلارەکان ببەیەوە. ببەمەوە؟ ئا وەرە ببەوە. عەیبە ئەمن پیاوێکی مەعقولم پارەی لە زێیەکی بەجێ بێنم کو دەیبەمەوە وەنیە؟ ها؟ ئەرێ ئەتۆ هەستای خەت؟ هەڵدەستای خەت؟ وەرە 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 دەمناسیەوە ها؟ ها؟ جوان تەماشا دەمناسیەوە؟ وەڵاهی زۆر جار دەهاتمە مەهاجەی برادەرێکی ئەتوم لە سجنی مەحەتەی دیت. ئێستا لە ورجی بدام کەبابی من لە کەپ و دەوی دەردەپەڕێ. باش ئەوە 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 چ بوو؟ ئەو فەقیرەی چ بووە؟ عەبۆ ڕزقی مار و مندارم پارەی من عەبۆ لێی وەرگرە. وەرە سەر وەرە بزانم وەرە کل چای چی وەرە. بەسە بەسە عەبۆ بەسە. 23 چات خوارم دەتگۆ دووی لە پشتی دانێ 300 چا قەرداری 300 چا خلاص دەکەم. ئەوها نابی. بەسە بەسە بەسە. با حاجی. چی لێ دەکەی حاجی حاجی وەرە. ئەوها نابێ بەخوا. دەلە حەمامت ساردە. چی لێ بکەین کاکە؟ کاکە بیدە دەست پۆلیس. ئەرێ ئەحمەد لەبەر. یاسا. یاسا. قایلن هەمووتان؟ هەموو قایلن. یاسا سەروەرە بۆ هەر هەموو. هەموومان. برێ دیکە. یا الله. با یاسا حەقی لێ وەرگرین. زەین چی مایە؟ چی مایە برێتن؟ وەڵای هیچم نەمایە بەس ئەم دەلێم زۆر زۆر مەمنونی شعورتان دەکەم. یاسا بی مەرکەز بی هەرچ بی ئەمن تازە ناوم داوە لە جیهان لە کلاوسیاتی. خۆ تەمبێ ناوی چی؟ لە کلاوسیاتی. با باشت پێ بڵێم عەبۆ. ئەها یاسا و پۆلیس نییە؟ هەزار کلاوچی وەک تۆی کردە پیاو. بیبە. عەبۆ لە سەحەقی خۆشم بوختانم پێ دەکەی؟ حەمامم سارد بوو ئێستا ئیشت دەبینم.